سەقز کەریماوە حوتی هەشت. گوێڕادێرن هەستنە سەر پێ ئەسپی شێی شۆڕە سوارانی شەقام بەرەولاتان دێ لە ڕۆژ هەڵاتی وڵات ژنان مەشخەڵی گڕیان بەدەستەوە لاوی وەتەنوان لە مەیدان کچ و کوڕ ژن و پیا و گەورە و بچوو گشت پێکەوە بڕیاریان داوە سەرکەون لە چەکی دوژمن و کوشتن ناسڵەمنەوە لاوی کوردم وەکو گەلان ئامادەی قوربانیدانە کچ و کوڕ دەست لە ناو دەست ئازادی مەبەستیانە شەقام جمەی دێ لە دروشم پڕوخێ دیکتاتۆر ژن و پیاوان پێکەوە دەیڵێنەوە ناسرەوین تا کۆتایی دێنین بە حکمی زاڵم مەبەستی گەل ڕووخان نییە بنیادنانە ڕووخانی دیکتاتۆر بۆ ئازادی هێنانە.